بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین محمد وعلی آله وصحبه اجمعین. بەڕێزان و خۆشەویستان، لەوانەی کۆتایی متن الغایة والتقریبین کە باسی ئیعتیکافە لە دەرسی کتاب الصیام، مصنف ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ: فصل والاعتکاف سنە مستحبە، واتە ئەنجامدانی ئیعتیکاف خێرێکی گەورەیە، سوننەتێکی گەورەیە. دەبوایە بەڕاستی بیگوتبایە سوننە موئەکەدە، چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم بەردەوام بووە لەسەری، ئەوەش موستەڵاحە ان شاء اللە لە موستەڵاحدا هیچ نییە. وله شرطان، و دوو مەرجی هەیە، ئیعتیکاف دوو مەرجی هەیە، یەکەم النیە واللبث، دووەم واللبث فی المسجد، یەکەم نیەت هێنان، دووەم مانەوە لە مزگەوت. کەواتە ئیعتیکاف بریتییە لە مانەوە لە مزگەوت بە نیەتی خواپەرستی. خۆشەویستان ئەسڵ لە ئیعتیکافدا قورئانی پیرۆزە. خوای رب العالمین لە قورئانی پیرۆز دەفەرمێ، وعهدنا الی ابراهیم واسماعیل ان طهرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود، یانی پەیمانمان دا و ئەمرمان کرد بە حەزرەتی ئیبراهیم و حەزرەتی ئیسماعیل کە ماڵی خوا، کە کەعبەی ماڵی خوا، مزگەوتی ماڵی خوا پاک بکەنەوە بۆ کێ؟ طائف، ئەوانەی کە تەواف دەکەن، عاکفین، ئەوانەی لە مزگەوت بۆ عیبادەت دەمینێنەوە. هەروەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەکو حەزرەتی عائیشە ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ، یعتکف العشر الاواخر من رمضان حتی توفاه اللە. ئەو حەدیسە متفق علیە، پێغەمبەر صلی اللە علیە وسلم، حەزرەتی عائیشە دەفەرمێ، هەموو 10 ڕۆژەکان و 10 شەوەکان مانگی ڕەمەزانی پیرۆز لە کۆتایی ڕەمەزانەکان دەی کۆتایی ڕەمەزانەکان ئیعتیکافی دەکرد هەتا وەفاتی کرد و گەیشتەوە خزمەت خوای رب العالمین. هەروەها لە فەرموودەی ئەبو هورەیڕە ڕەحمەتی خوای لێ بێ هاتووە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم هەموو ساڵێک 10 ڕۆژەکەی کۆتایی ئیعتیکافی دەکرد، بەڵام ئەو ساڵە تێدا وەفاتی کرد 20 ڕۆژان ئیعتیکافی کرد. ئەوانە بەڵگەنە لەسەرەوەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بەردەوام ئیعتیکافی کردیە، کەواتە ئیعتیکاف سوننەتێکی موئەکەدە و خێرێکی گەورەیە. بەڵام وەکو ئەجر و پاداشت لەبارەی ئیعتیکاف چەندین فەرموودە هەیە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتووە، بەڵام زۆربەی دەرەجەکانیان زەعیفە، نەگەیشتنە دەرەجەی صحیح، بۆیە باسی ناکەین و بابەتەکەشمان کورتە. کەواتە سوننەتی ئیعتیکاف هەر کاتێک ئینسان چوە مزگەوت بە پێ ڕاستە بڕۆ ژۆرێ بسم اللە بکا، صلوات لەسەر پێغەمبەری صلی اللە علیە وسلم لێ بدا، یەکسەر بڵێ نویت سنة الاعتکاف، نێتم هەیە سوننەتی ئیعتیکاف جێبەجێ بکەم، وەبی لەو خێرە گەورەیەی، لەو ئەجر و پاداشتە گەورەیەی ئینسان بێ بەش نەبێ. هەر چەند مایتەوە لە مزگەوت خێری ئیعتیکافەکەت لێ بۆ دەنووسرێ، ئەگەر سەعاتێک بێ، ئەگەر ڕۆژێک بێ، ئەگەر شەوێک بێ، ئەگەر چەند دەقیقەیەک بێ، ئینسان مادەم دەچتە ناو مزگەوت حەتتا کە دەچی بۆ نوێژی جەماعەت، ئەوا یەکسەر نیەتی سوننەتی ئیعتیکاف بێنە، تا دەگەڕێی و تەسبیحات سوننەتەکان تەواو دەکەی هەمووت بۆ بە ئیعتیکاف دەنووسرێ. بۆیە لە زۆر لە مزگەوتەکان لە بیدایەتەکەی نووسراوە، نویت سنة الاعتکاف، نیەتی سوننەتی ئیعتیکافم هەیە، بەڵێ سوننەتەکە خێرێکی زۆر گەورەیە و سوننەتێکی موئەکەدە. بەڕێزان و خۆشەویستان ئەوە بابەتی ئیعتیکاف بە شێوەیەکی گشتی، بەڵام ئەگەر ئیعتیکاف نەزر بوو، کەسێک لە خۆی گرت، لە خۆی گرتبوو گوتی، خوایە وەڵڵاهی لە نەخۆشیەکەم چاک بمەوە، ئەوە ڕۆژەک، دوو ڕۆژ، سعاتێک، مانگێک، ساڵێک بۆ تۆ ئیعتیکاف دەکەم، ئەوە بە جێرەی ئەوەی کە نێتەکەی ئەگەر چ تا حەدەک کە شەرعیە، مەسەلەن ئەو وەختەی دیارە کە تێدا ئیعتیکافی دروست بیتن، ئەوە ئیعتیکافەکە لەسەری نەزرە لەسەر خۆی واجب کردی و ئیعتیکافەکەی جێبەجێ دەکا. وەکو لە فەرموودەی صحیح پێغەمبەر هاتووە صلی اللە علیە وسلم کاتی خۆی ئیمامی عومەر گوتی، یا رسول اللە کاتی خۆی نەزرم کردبوو لەسەر خۆم کە ڕۆژێک ئیعتیکاف بکەم، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، اوف بنذرک، یانی نەزرەکەی خۆت جێبەجێ بکە، ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئامۆژگاری عومەری کوڕی خەتابی کرد کە بچێ لە مەسجد الحرام ئەو ڕۆژەی نەزرەکەی خۆی. جێبەجێ بکا و ڕۆژێک تێدا ئیعتیکاف بکاتن. مصنف دەفەرمێ ولا يخرج من الاعتكاف المنذور إلا لحاجة الإنسان أو عذر. دروست نییە ئەگەر ئیعتیکاف نەزر بوو کابرا لە خۆی گرتبوو بۆ دروست نییە لە مزگەوتێ بچتە دەرێ بۆ دروست نییە لە مزگەوتێ بچتە دەرێ ئیلا بۆ پێداویستیەکانی ئینسانی یان عوزرەکانی ئینسانی پێداویستیەکانی ئینسانی مەرج نییە لە مەزهەبی شافعی کابرا کە ئیعتیکاف دەکا ئیلا بە ڕۆژوو بی فەرزەن ئیعتیکاف کرد بە ڕۆژوو نووە برسی لەبۆ برسێتی توێنیتی دروستە یان لە مزگەوتێ لەحزەیەک و ماوەیەک خەوی لێکەوت ئیحتیلامی بوو لۆ دروستە بچی ئەوە خۆی بشواتن غوسڵ لەسەر خۆی دەرکا چونکە حەڕامە بینێتەوە یان ئافرەت تووشی حەیز بوو تووشی حەیز بوو دروست نییە لە ناو مزگەوت بنێتەوە بە حەیزەوە دەبستە دەرەوە یان تووشی نەخۆشیەک بوو بەو هۆی ئەو نەخۆشی ناتوانێت لە ژۆرە بێ تووشی مەسەلەن زگچوونە زگچوون و ڕشانەوەی بوو ناتوانین لە ناو مزگەوت بە زگچوون و ڕشانەوەیەک توند ببینێتەوە یان نەخۆشێک ئەسڵەن خۆی پێ ڕانەدەگیرا یان لە خۆ دەچوو ئاگای لە خۆ نەدەما لەگەڵ ئەو نەخۆشیانەدا ناتوانین لە مزگەوت بێ ئەوە بۆی هەیە بچە دەرەوە بەڵام لە ناو ئیعتیکافی نەزردا برێ وەڵڵاهی دەچم سەری لە فراین دەم نەخۆشە دروست نییە وەڵاهی دەچم تازیە فلانە کەسی دەکەم دروست نییە ئیلا لە بۆ کارە زەروریەکانی ئینسانی یان نەخۆشیەک نەتوانی لەگەڵیدا بمینێتەوە و ئیعتیکاف بە وەتئ بە جیماع بە جیماع لەگەڵ خێزانی ئیعتیکاف بەتاڵ دەبێتەوە. بەڕێزان دەبێ ئەوە بزانین ئیعتیکاف لە ماڵەوە نابێ، ئیعتیکاف دەبێ لە مزگەوت بێ، چونکە بە نەسی بە نەسی ئایەتی قورئان وانتم عاکفون فی المساجد دەبێ ئیعتیکاف لە چ بیتن؟ لە مزگەوت بی و وە وا چاکە مزگەوتێک بێت جومعەشی لێ بکرێتن و کابرا ناچار نەبیتن لە بۆ جومعە و جەماعەتیش بچتە دەرێ. وصلی اللە وسلم علی سیدنا وحبیبنا محمد.